دیارە نهێنی ناو ماڵ جۆری زۆرە، نهێنی ناو ماڵ تۆ لەگەڵ خێزانەکەتا و ماڵ و مناڵی خۆتا جۆری زۆرە، هەندێکی تایبەتە بە بەینی خۆت و خێزانەکەت نابێ هیچ کەسێکی تر پێی بزانێ، ئەبێ بیکەیتە ناو بیرێکی قولەوە هیچ کەسێکی تر ئاگای لێ نەبێ. وە خوای تەعالا وەسفی ئافرەتە ئیماندارەکان ئەکا لە قورئانا ئەفەرموێ، فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللە، خوای تەعالا لە سورەتی نیساء ئایەتی 34 ئەفەرموێ ئافرەتە ئیماندارە چاکەکان، صالحەکان، ئەو ئافرەتانەن کە پارا کە نهێنیەکانی بەینی خۆی و مێردەکانیان ئەپارێزن، سڕێک کە خوا حەز ناکا دەرکەفێ ئەوان ئەیپارێزن، وە خوای تەعالا هەر لەو سورەتەی کە عەرزم کردن. سورەتی تحریم کە نهێنی پێغەمبەرەکە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئافرەتەکانی خێزانەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم باسیان کردبوو هەر لەو ئایە لەو لەو سورەتە خوای تعالی باسی دوو خێزانی پێغەمبەرەکانی تر ئەکا پێغەمبەر نوح پێغەمبەر لوط خوای تعالی وەک نمونە ئەیانهێنێتەوە هەڕەشەیەکە بۆ پێغەم بۆ خێزانەکانی پێغەمبەری خۆمان. ئەفەرمێ، وضرب اللە مثلا للذین کفروا امرأة نوح وامرأة لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاهما، ئەفەرمێ خوای تەعالا نمونەی دوو ئینسانی کافر دێنێتەوە، بە کێ بێ ئەبێ ئەم کافرانە؟ ئەفەرمێ ژنەکەی لوط، ژنەکەی نوح و لوط هەردیان پێغەمبەریش بوون. ژنەکانیان نمونەی کافرن خوای تعالی لە قورئانا باسیان ئەکا عولەمایان ئەفەرمن طبعا خوای تعالی ئەفەرمێ لە ژێری دوو پیاوی صالح و دوو پێغەمبەری صالحا بوون یعنی خێزانی ئەوان بوون لەگەڵ ئەوەشا خیانەتیان لێیان کرد عولەمایان و موفەسیرین ئەڵێن خیانەتەکە چۆن بووە ژنەکەی نوح هەر کەسێ ئیمانی بهاوردایە لە قەومەکەی ئەڕۆی لای قەومەکەی باسی کرد ئەیوت وەڵا فڵان کەس ئیمانی هاوردووە بۆ ئەوەی ئەوان زیاتر تەعزیبی بدەن و ناڕەحەتی کەن. وە ژنەکەی لوتیش، خۆتان ئەزانن قەومی لوت دوور لە ڕووی جەنابتان و مزگەوتیش نێرباز بوون، یەعنی حەزیان لە نێربازی ئەکرد، جا هەر کەسێ هەر مێوانێکی پێغەمبەر لوت بهاتایە ژنەکەی ئەڕۆیی باسی ئەکرد لای قەومەکەی ئەیوت فڵان کەس هاتوون، ئەوە بوو سێ مەلائیکە لەسەر شکڵی گەنج هاتن بۆ میوانی ماڵی لوت، هاتوون بۆ لەناوبردنی قەومەکەی بەس لەسەر سێ گەنج شکڵی سێ گەنج هاتن ئەوە بوو ئەم ڕۆی خەبەری دا وتی هاتوون ئەوان لە کاتێکی نهێنیشا لوت هاوردیانەوە بۆ ماڵ بەڵام ئەم خەبەری دا ئەوە بوو ئەوان هاتنە دەم دەرگای ماڵی لوت و داوایان ئەکرد گەنجەکانیان تەسلیم کا بۆی کاری فاحیشەیان لەگەڵا بکەن. سبحان اللە ئەو بابەتەکە قسەکە زۆر دوور درێژە بەڵام ئەوەندەی تیایە لەیرە ئەوان خیانەتیان کرد سڕی خیانەتەکە لە چیا بوو سڕی مێردەکانیان باس کرد. سڕێک کە نابێ باس بکرێ، نابێ بدرکێنرێ، ئەوان باسیان کرد خوای تەعالا هەڕەشەیان لێ ئەدا. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء.